مەلاباتێ ناوی حوسەینە کەوە باتی شۆهرەت دەرکردگە و لە ساڵە 1675 هاتە سەر دنیا. باتی لە بوار خواندن توێنستگە مۆڵەت و ئیجازەی مەلایەتی وەدەسپاریک. شەرەی لە مەلای باتێ کرێگە دوو بەشەوە، بەشێکی غەزەل و قەسیدە، بەشێکیشی مەولودنامەی مەتەڵ شعری کاویش لەبان کیشە ئەروزی عەرەبی شعرنووسەس. باتێ لە شێرێک لە بارەی نعت پەیغەمبەر سەڵام خۆدا لەلەی مناجات خدای گەورە فرەوە جوانی باسکەی گویشی. محمد سید عالم شفیع الروج میزانی، چراغ دیدەی ئادەم خدانی وحی و فرقانی، خدان و وحی و تنزیلی، به اقلام و به تبجیلی، قلمدار نصحت انجیلی، نمای تورات خجلانی. دوآخری شاعر لاڵکیانەوەی مۆنۆلۆگانە و ئیحساس و ڕازیگەوە وەڵپەیغەمبەراکەی دیدیارکەوە باوەڕ شاعر پەیغەمبەر ئاگدار گشتیگە و گۆشتەری تەکنیک هەروە و خاتری شەوشی. هەڵۆ هەڵۆ ڕاب ئەبوالقاسم، هەڵۆ ئەی قاسد ئەکبەر، هەڵۆ فەخر بەنی هاشم، هەڵۆ ڕا وەتن ڕەهبەر، هەڵۆ ئەی سەید عالەم، هەڵۆ ئەی مەفخەرە ئادەم، لە ڕەوزەی ڕاوبەر یا خاتەم، لە ناوت تو مەرقەدە ئەنوەر. لە بوار شێرە دڵداریش مەلاباتی بەس لە خۆشەویستی کەیگۆیشی خۆشەویستی لەبان گەردونیش هەس و وجود دیری، هەروە و خاتری شە ڕسمەیل و نەخشەیری جوانی و شێرەوەڕا دڵبەر کیشیگ و شوبهەنیک لە وەختی کوشی. سبح و ئشعار شەوە تار شەماڵ کیە تو، لەیلەت القەدر و بەراتن نور مالایەک تو، چیچکا باغ ئیرەم شوخ بەژن و باڵاسە تو، را خود کەی بیژە من وەختی شەپاڵ بی تو، دیم کتاوە زولف و حاشە شەرح خاڵایل تو، ئەی وەخت و ساتە چووە سەر بووەم و بی دیدەن و دیدار تو. دوآخر شاعر تووشە حاڵەتە دەردە دووریتیەیک لە یارەکەی، هەروە و خاتریشە ناچار بوو پەنابۆی گەوەر مامۆستای خۆی و پیر چەوەڕی کردن کلەتی باسکەی گویشی. الوەفایی وەصلە جانان غەمزە و ناز من نەهات، یا تو قەلب عاشقانی گوڵنیگار من نەهات. مەندم وە دیقەت و دەرد و دانەمان لەوەرچە خەمە
ئەوەنەی کوساور من نەهات. دوای ئەوەیش گلە و خۆی گەڕا بان وێنەی دەوریشی کەوە هەوکارە ئەوەوە ئاماژەوە ڕاوەکەیک کژیان بان ئیگوشەی زەوە جور سجنیگە جور بەندی خاونەیگە جور زیندانیگە هەروە و خاتریشە ڕا پاکە و کردنە گوناهەیلی لە شێرێک باسکەی گوشەی ئەجەل ساقی و دەست مندا مەیا باقی دە پیاوڵم من هەر لە ئەزەڵ هەتا ئیسەم دڵم هەرمەند لە خەیاڵی خەیاڵ و خەم لە من پڕبوون لە تورەی ئەو ئاوگرە هەلبی. شاعرە گەورامان مەلاباتی لە دەورە گردە ساڵ 1760 لە ئاوایی باتی کوچە ئاخرین کەیگ و هەر لەورایش وە خاک سەپاریەک هەزاران هەزار سەڵام لە گیان شاعر باتی و گشت شاعرەیل و ڕۆشن هورەیل.